کوڕانی نیشتیمان ڕێبوارن دەڕۆن نەکەن دڵیان بشکێنن شەڕ سەختە و ڕۆحی شەکرە کوڕانی نیشتیمان دروێنە دەکات دەستە دەستە و هەرزان هەرزان گیان دەبەخشن و دەڕۆن خەڵکینە دڵی ئەو ڕێبوارانە نەشکێنن ئەوان کەم دەژین و ڕێبواری ڕەهگوزەر و بێ نیاز و بێ داوا و بێ ئەرکن. عاشقی ئەم خاکەن بەڵام نایانەوێت بارگرانی بن بەسەریەوە. ئەوان پەروانە ئاسا کەم دەژین و بۆ شەمی نیشتیمان هەڵدەپڕوکێن. زوو دەڕۆن. خەڵکینە نەکەن لە خۆشویستنیان درێغی بکەن. نەکەن هەستە شیرینەکانتان بەرامبەریان هەڵگرن بۆ دواتر. ڕەنگە ئەو دواترە هەرگیز نەیەت. مناڵینە چەندیان ماچ دەوێ بیاندەنێ دایکان چەندیان مهر دەوێ بیان.